دەست پێکەم لە workshop ێکەوە کە لە زانکۆی سلێمانی پێشکەش ئەکرێت. ئەم workshop ە کە لە بەشی شێوەکاری کۆلیژی هونەرە جوانەکان ساز ئەکرێت، لە ئێستادا دوو مامۆستای زانکۆ کە تایبەتن بە workshop ەکە لێرە ئامادەییان هەیە لە ستۆدیۆی کوردسات مەگەزین باسێک لە workshop ەکە و گرنگی ئەم workshop ە کەن کە تەوەری سەرەکی workshop ەکە پەیکەر و شوێنی گشتییە. باسێک لە پەیکەرەکەن لە شوێنی گشتییە، بنەماکانی چییە، جیاوازی ئێمە لەگەڵ وڵاتانی دەرەوە و پێویستە ڕەچاوی چی بکرێت لە دانانی پەیکەردا. لە ئێستادا هەر بەڕێزان مامۆستا ڕەنج حیکمەت وەکو مامۆستای زانکۆ و ئامادەکاری workshop ەکە، لە هەمان کاتدا مامۆستا کۆسار مەجید وەکو مامۆستای زانکۆ لێرە ئامادەییان هەیە. فەرموون مامۆستا گیان، زۆر بەخێر بن. فەرموون، سڵاوتان لێبێت، زۆر بەخێر بن. بەخێر مامۆستا گیان، سەرچاوتن، بەخێر بێن، سڵاوتان لێبێت. مامۆستا ڕەنج، لای بەڕێزتەوە دەست پێ بکەم. دەستان خۆش بێت بۆ workshop ە. باسێکی workshop ەکەمان بۆ بکەیت، ئامانج لە کردنەوە لە سازکردنی ئەم workshop ە چییە؟ پێشەکی سپاس بۆ ئەم دەرفەتە. هیوادارم لێرەوە توانین هەر لە ڕۆژی workshop ەکەیا، چونکە پرسیارێکی گشتیە بۆ زۆرینەی تەنانە هاونیشتیمانانی ئەم شارە، بەو هیوایم کە زۆر کەس بتوانێ یانی سەردانی ئەو event ە بکات و لە نزیکەوە گوێ بیست بێت، چونکە کۆمەڵێ بابەتی هەم ڕەخنەیی هەم بەرنامەی پێشنیارکراوی تیایە بۆ ئەوەی کە ئێستا گوزەرێ. وانەکە ناوی Art and Discourse ە، هونەر و discourse. ئەم وانەیە ئیش لەسەر ئەو بابەتانە ئەکا کە ڕاستەوخۆ پرۆگرامی کۆلێج نییە، بەڵام پرسیارێکی گرنگە لە دەرەوەی کۆلێج کە بۆتە دیاردەیەک و یەکێک لەو بابەتانە پەیکەر و شارە. چونکە پەیکەر لە ناو شارە هەر وەکو element ەکانی تر، وەکو پێکهاتەکانی تر، بەشێکە لە بیرکردنەوەی شار. پیشانی ئەیا شار چۆن بیرەکاتەوە، ئەو شوێنە چۆن بیرەکاتەوە. بابەتێکی تەنیا بێگەرد نییە، دیکۆرکردن نییە، بەس ئیدۆلۆجی پیشانەیات. هەر وەکو بیناکانە، هەر وەکو چوزانم ئەو master plan ەی کێشی پیشانیە کە ئەم شارە چۆنەژی، چۆن بیرەکاتەوە و چوزانم کە ئەمانە کراوە بە پرسی سەرەکیمان لێرە و ئەو event ە. ئیتر هەموو سێشەمانێک ئێمە event ی ئاوا جۆر بە جۆر سازێنین، بەڵام بەردەوامی ئەبێت. بەردەوامی ئەبێت لەسەر تەوەری تر کە ڕاستەوخۆ نزیکی ئەنی پەیوەندی بە شارەوە. بەڵام ئەم هەفتەیە کە ئەم تەوەرە گرنگە، خۆشبەختانە لەگەڵ مامۆستا کۆسارە کە خۆی لەو بوارە پسپۆڕە، توانین ئەو بابەتە بجوڵێنین. دەستان خۆش بێت مامۆستا گیان، سڵاوت لێبێت، دووبارە بەخێر بیت. باسێکی خاڵی سفر و باسێکی خاڵی سەرەتا و سەرەکی تەوەرەکەم بۆ بکەیت چی باسەکەن؟ بەڵێ دیارە پەیکەر لە هەر لەگەڵ دروست بوونیا کە ئیتر مرۆڤ دەستی کردووە بەوەی کە فۆرمێکی سێدووری بتوانێت دروست بکات و بێنێتە بەرهەم، ئیتر وردە وردە لەوە تێگەشتووە کە هێزێکی زۆر زۆری هەیە و زۆربەی شارستانیەتە دێرینەکان لەم هێزە تێگەیشتوون و زۆر زۆر بەکاریان هێناوە. ئەگەر دقەت بین، ئەمە گای باڵدارەکان کە لە دەروازەکانە دانرێ چ هێزێکە بەخشێت. پەیکەر یەکێکە لەو بوارانەی کە توانێت زۆر زۆر بە ئاسانی کار بکاتە سەر خەڵکی شار و بە جیاوازی ئاستەکانیانەوە، چون پەیکەر بەڕاستی تۆ هەر بابەتێک بتەوێت بیگەنی، بۆ نمونە لە ڕێی کتێبێکەوە یان لە ڕێی هەر ڕێیەکەوە، ئەشێ خوێندنی خوێنەری چەند هەزار کەسێک بێ، بەڵام بیر لە بەرکەوتەی پەیکەر کە، کە تۆ لە شارێکا دانێی، لە هەر شوێنێکی شارا لە ڕۆژێکا بە هەزاران و سەدان هەزار خەڵک بەری ئەکەوێ. بۆیە ئەم بابەتە زۆر زۆر گرنگە و بێت پێویستە با بڵێن زۆر زۆر بە وریاییەوە دەست بۆ ئەم بابەتە بەرین و بزانین ئێمە چییە خەریکین چییەکەین لە ناو شارا. ئەوەی کە ئێمە ئەیکەین لەم workshop ەیە، وەکو هەستی بەرپرسیارەتی خۆمان وەکو زانکۆی سلێمانی کۆلێجی هونەرە جوانەکان کە باڵاترین ناوەندی ئەکادیمین بۆ خوێندنی هونەر لەم وڵاتە، لەم شارەیە، درکمان بۆ کردووە کە پێویستەکە ئێمە چیدی لەسەر ئەم نازانم ناوی بنێم چی، فەوزا کە لە شار ئەگوزەرێت. فەوزا لە چی مامۆستا؟ لە دانانی پەیکەر و لە شێوەی پەیکەر و لە ڕەنگی پەیکەر و لە قەبارەی پەیکەر و لە بابەتی پەیکەرەکان. یانی دقەت بە هەر ئاوا سەیرێ بکە، ئێمە لەم workshop ەیە باسێکەین کە چەندین type ی زۆر زۆر جیاوازی پەیکەر هەیە لە ناو شارە. باس لەوە کێڵی فەوزا، فەوزا ئەم فەوزای کێ دروست هونەرمەندەکە کردوێتی یان لایەنی پەیوەندیدار و دەسەڵاتدار کردوێتی کە شوێنێک دیاری کراوە بۆ ئەم پەیکەرە، ئەم پەیکەری تێدا دانرێت؟ لە ڕاستیا ئەم شتە. فرەلایەنە، ناتوانی بڵێی پەیکەرسازەکان بە تەنیان، ناتوانی بڵێی لایەنی دەسەڵاتدارە بە تەنیا. پەیکەر کە لە شوێنێکا دائەنرێت زۆر لایەن ئەگرێتە خۆی، یانی پێویستە landscape designer ڕۆڵی هەیە تیایە، تەلارساز ڕۆڵی هەیە تیایە، بیرکرد وەکو مامۆستا فەرمی بیرکردنەوەی شار دەرئەخات، بیرکردنەوەی خەڵکی ئەو شارە پیشان ئەیات کە چۆنە. دقەت بە ئێمە تێبینیمان کردووە یعنی بۆچی سەدان 99 پەیکەری سلێمانی یعنی ئەو بەڕێژەی ئێڵەمە لە سەدا 90 بەرەو سەر هەمووی پەیکەری کەسایەتین. یعنی ئایا هیچ جۆرێکی پەیکەر نییە هەر تەنها پەیکەری کەسایەتی؟ یعنی شار بووە بە یەک پارچە پەیکەری کەسایەتی بە سەر هەر شۆستەیەکا ڕۆی بە هەر شوێنێکا ڕۆی هەمووی پەیکەری. ڕەنگە یەکێ لە هۆکارەکانی ئەمە بریتی بێ کە لە نیشتیمانەکەی منا هەر بۆتە کلتورێک هەموو event ەکان یەک کەس ئەیکا. یانی بۆ نمونە یەک کەس ڕاپەڕینەکا، یەک کەس ڕزگارمانەکا، یەک کەسیش بە تەمای لایەندای بێ ڕزگارمان کا. ئێمە باوەڕمان بە دەستەجەمعی نییە زانی کە کە کۆمەڵگە هەموو کات هەموومان تیا بەشدارین. ئایا کێ وتی ژیانی من لە تۆ گرنگترە با من پەیکەرم بۆ بکرێ تۆ نە؟ ژیانی هیچ کەسێ لە هیچ کەسێ گرنگتر نییە و هەموومان شایەنی گێڕانەوەین. بۆچی ئەبێت پارکێک ناوی نالی بێ یان پەیکەری نالی لێ بێ؟ نالی کتێبەکانی بەسێتی کە دیفاعی لێ بکات. ژیانی ئەو خەڵکەش کە لەویا بووە لەویا ژیاون بۆ نابێت پەیکەری هەبێ؟ ئەوانیش نرخیان هەیە. کە تۆ کەواتە ئەگەر پەیکەری نالی نەبێت ساڵە بینەرانمان پرسیاری ئەوە بکەن پەیکەری نالی نەبێت پەیکەری مەحوی نەبێت پەیکەری پیرەمێرد نەبێت ئیبراهیم پاشا نەبێت پەیکەری کێ هەبێ؟ ئەوان کتێبەکانیان دیفاع لە خۆیان ئەکەن. هاوڵاتی ئاساییش ژیانی بێ بەها نییە. ئەی ئەوان بۆ پەیکەریان نەبێ کەواتە؟ چونکە کە تۆ کەسێکت داگرسان کەسێکی کا کوژێنیتەوە. ئێمە لە هەڵەبجە بەس ڕەسمی عومەری خاوەر لە مێشکمانە، ئەی ئەوانی تر بۆ؟ چونکە وەکو ئای دانێ پەیکەرمان بۆ کردووە، image ێکمان بۆ دروست کرد. ئەم image ە بریتییە لە لەناوبردنی image ی تر لەم کاتە. ئیجا لێرە وەکو مامۆستا کۆسار وتی فعلەن هەمووی هەر کەسێتی. بۆچی ئەزانی بەم جۆرە وردە وردە چی دروستە بێ؟ خەڵکێک ئیتر هەستەکا ئەم شوێنە شوێنی ئەو نییە، تووشی جۆرێک لە نامۆیی ئەبێت. بە بەردەوامی تەلارێک تەمسیلی ژیانی ئاسایی ئەم ناکات، پەیکەرێک تەمسیلی ژیانی ڕۆژانەی ئەم ناکات، ئیتر هەستەکا تر ئەگەرچی لە دایک بووی ئەم شارە هەستەکا شوێنی ئەو لە workshop ەکەیە کەسێک کە پەیوەندیدار بێت بەم باسەوە لەوێ ئامادەییە بێت کە بڕیارێکی جدی لەسەر ئەمە بگرێت؟ لە ڕاستیا یانی ببورە مامۆستا ڕەنج یانی بۆی ئەوە تەواوکەین یانی جەنابتان فەرمووتان کە پەیکەری نالی نەبێت هی کێ هەبێت بەڵام من هەمان پرسیار لە تۆ کەم ئەشێ لە 200 مەترا سێ پەیکەری نالی هەبێ؟ بە quality خراپیش. بەڵێ هەرسێکیشیان ئێستا کاری من نییە بڕێ لەسەرەوە من نازانم. بەڵێ بەڵێ نا هەر وەکو بۆچی کاری تۆ نییە تۆش هاوڵاتیەکەم شارەیت با تێپەڕی دڵنیام هیچیان لە بیر نییە هەر نازانین لە کوێشن بەس بڕوا بکە 200 300 مەتریان بینە سێ پەیکەری نالی هەیە هیچ کاتێ پەیکەر لەم شارەی ئێمەیان نەبووەتە ئەوەی کە کاریگەریەک دروست کا وەکو ئەوەی کە نالیمان پێ بناسێنێ وەکو ئەوەی کە هەیبەتێک بۆ نالی دروست کات وەکو ئەوە جگە لەوەی کە مامۆستا ڕەنج لایەنێکی کەی باس کرد ئەوەیشی کە کراوە خراپ کراوە جا قسەکە لەسەر ئەوەیە کە ئێمە ئایا بیکەین ئەبێت چۆن بیکەین؟ ئینجا ئەوەی مامۆستا ڕەنج لە دوای ئەوەشەوە یەت ڕەخنە لەوەش ئەگرێ کە بە باشترین quality ش بکرێ بۆ بکرێ ئەمە دوو بابەتی ئەشێت جیاواز بن. بەڵێ. بەڵام ئێمە ئەوەی کە ئێمە لێرە هەوڵ و focus ی خەینە سەر ئەوەیە کە ڕێکارەکان چین، ئەو ڕەگەزانە چین کە بێ ڕەچاو بکرێن، پەیکەرێک بۆی بە باشترین شێوە بێتە بەرچاو. پەیکەر چەکێکی دوولایەنەیە. وەختی خۆی پەیکەری شاعرێک هەبووە لەم شارە، ئەوەنە ناشرین دروست کراوە، خەڵک لای مۆقفی پاسێکا بوو، خەڵک وتێتی لای مەیموونەکە دابەزین هەیە. یان لەبری ئەوەی کەسایەتیەکە بەرز بنرخێنێت کە قەرارە وابێ، بەعەکسەوە کەسایەتی لەبەرچاوی خەڵکا دابەزانوە. یانی ئەشێ کە ئەوەندە خراپ کاریگەری هەیە پەیکەر. بەڵێ بەڵێ زۆر زۆر کاری. هەردی بێ لە بەردەم یەکێتی نووسەرانە وابزانم حەوهەشتێکی لێ لەگەڵ ڕامیاری ڕەفیقم ڕامیار مەحموودی شاعیر بەڵێ. ڕۆژێک بەویا پیاسەمانە کرد وتی ئەمانە لەوە چێ بە نەمام تێگەیشتبێتن بۆیان دەر بۆیان بلوێ تا سەرچناریان نوێ بیچێنن یانی یەک لە تەنیشت یەک پەیکەر. باشە مامۆستا ڕەنج من پرسیارێکم کرد مەبەستەکەی من لەوەیە ئەوە بوو بەڵێ. باشە کێ ئەتوانێ بڕیاری ئەمە بات کە یاسایەک دابنرێت بۆ شوێنی پەیکەرەکان بۆ پەیکەرەکان و یاسای پەیکەرەکان ئەم پەیکەرە ئەبێت لە کوێیا بێت بۆ لێرەیا بێت ئەو کەسانی کە ئامادەی workshop ەکە بن. کەسی پەیوەندیداری تیایە؟ من ئێمە هەوڵێکمان ناوە بزانم لە ڕێگەی سەرۆکی زانکۆ مامۆستا کۆسار باشتر ئاگای لەو پرسیارەیە کە خەڵکانێکی پەیوەندیدار کە کە لە لە شارەوانی لە باخچەکان لە پارێزگا لەو شوێنانەی کە بەڕاستی چۆنەڵی دەسەڵاتی دانانی ئەم پەیکەرانەیان هەیە کە من هەر ئەسڵ ناشزانم ڕاوێژکارەکانیان کێن و بەرمەبنای چی بڕیارە دەن کەم پەیکەرە خراپانە دانێن بەڕاستی کە تا ئاستی زۆر زۆر خراپ خراپن تەنانەت ناوی سپۆنسەرەکە بە قاعیدەی پەیکەرەکەوەیە کە کێیە و نازانم پەیکەرسازەکە کێیە و یانی ئەم چیرۆکانم بۆ چیە لەسەر قاعیدەکەی تەنانەت هەر داشێنی پەیکەر دانێ و ئیشەکەی خۆی بکات تەواو یانی و زانیاریانە هەمووی هیچی پێویست نییە بەڕاستی اینجا نوعێکانی بە بێ ئومێدی ئیڵین هەندێ لە دروستکردنی پەیکەرەکان وەک هینێکی لێ هاتووە وەک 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 پارە سپیکردنەوەی لێ هاتووە بەداخەوە من پرۆجێکتێکم هەیە لە بەرامبەریا پەیکەرێک بۆ تۆ ئەکەم بۆ نا یعنی وای لێ هاتووە دەوڵەمەنێک لەگەڵ پەیکەرسازێکا ڕێکەکەوێ بە کەمترین و quality خراپترین quality یەڵڵە من موافقەتەکەی لایەنی حکومیەکەت بۆ کەم و با پەیکەرێک لەدایک بێ بۆ سەر جادە. ئەکرێت ئەگەر ئەگەر ئێستا بڕۆین نییە بۆ نمونە ئەگەر شاری سلێمانی بە نمونە وەربگرین باشم پیشان بە بەسەر جادەکانی سلێمانیا بڕۆ. باشم پیشان بە. هیچ کارێکی باشمان نییە؟ باشم پیشان بە. هەمانە بەس تەنانەت تەنانەت لە یاد نییە کامێ. ئەمەنە خراپ تێکەڵاوی خراپ بۆ بەڕاستی. یعنی پەیکەرە هەیە هەر هیچ فەزای نییە بۆ بینی نەزانی سێرەکی لە ساڵێکی گەورەیە بچووکێک لە کۆڵانێکی تەسکا پەیکەرێک بە بینایەکی بەرز. مامۆستا ڕەنج ئەوەی کە باست کرد بۆ من ناوی پەیکەرسازەکە لەسەر پەیکەرەکە ئەنووسرێ بۆ وڵاتانی دەریشەوە بە هەمان بە هیچ شێوەیە یاساکەی بەو جۆرەیە کە نابێت بە هیچ شێوەیەک ناوی پەیکەرسازەکە بنووسرێت. monument ە monument هەموو شار بە هیچ شێوەیەک نانووسرێت. هەموو شارە. بە هیچ شێوەیەک ئەتوانێت لەسەر کارەکەی خۆی لە شوێنێکا ئیمزای ئیشی خۆی بکات. بەڵام تۆ بەڵام یەک قەتعێکی قەتعی فەرمی گەورە کێ دروستی کردووە کێ هێنایەتی کێ سپۆنسەری کردووە بیرۆکەی کێ بووە کێ یارمەتیە نازانم یەک لیستی پێ بەڕاستی بەقەر پەیکەرەکە چاو زیاتر ڕاکێشێ. باشە مامۆستا یاسا سەرەکیەکان چییە؟ باشە کە هونەرمەندێک پەیکەرسازێک پەیکەرێک دروستەکە بۆ گەلەریەک فەزایەکی باش لە بەردەمیا هەیە ئەتوانێت چی پێ بیکات بەڵام بۆ شوێنێکی گشتی یاساکان چییە؟ سەیرێکە یاساکان زۆر زۆرن ئێمە هەوڵین ئەسڵەن لە کاتی workshop ەکە جێ بکەینەوە اینجا ئێستا گەر لێرە- مەبەستم سەرەکی ترین یاسا کە لای ئێمە جێبەجێ نەکرابێت چییە؟ سەرەکی ترین شت هەموو شتێک لە شوێنەوە دەست پێکات سەرەکی ترین شت هەموو یاساکان لە شوێنەوە دەست پێکات چونکە ئەو پەیکەرانە جیاوازیان لەگەڵ ئەو پەیکەرانەی کە جەناب باسی کردەوەی کە ئەم جێگیر کراوە لە شوێنەکە واتە ئەو شوێنە کە تیادانی هەموو حوکمەکانی ئەو شوێنە زاڵ ئەبێ بەسەر ئەو پەیکەرە، ئەم پەیکەرە ئەبێ بە باشترین شێوە خۆی نمایش کا لەو شوێنە، لە ڕووی قەبارەوە، لە ڕووی بەرزیەوە، لە ڕووی نزمیەوە، لە ڕووی بابەتەوە، لە ڕووی مەتریاڵەوە، لە ڕووی ڕەنگەوە هەتا دوایی. ئەمە بابەتێکی زانستی دوور و درێژە، ئێمە بە ئەرکی خۆمان نیەزانین کە ئەمە بخەینە بەر باس و چیتر بە حکومەت و بەلانی پەیوەندیدار بڵێین بەسە ئیتر بەم شێوەیە نابێت. پەیکەر بەم شێوەیە هەڵڕێژنە سەر جادەکان. دەستان خۆش بێت. هەر باخێکی لێیە لە پارکی ئازادی وابزانم وەکو باخی پەیکەری لێ هاتووە. هەموو جارێک گەر بڕۆ سەردانێکی ئەو باخە بکە دایمە ژمارەی پەیکەرەکان زیاترە لە هاوڵاتی کە حساب پارکێکی گشتیە. یانی ئەمەنە عەدەدی زۆر بووە زۆر زۆر بووە زانی بەڕاستی بۆ بە زۆر و بۆ بەڕاستی وای لێ هاتووە بۆ بە زۆر دەستان خۆش بێ بەس زۆر بە خێرایی کات و شوێنی workshop ەکە و کێ ئەتوانێ بێت؟ کۆلێجی هونەر زانکۆی سلێمانی کەمپی نوێی زانکۆی سلێمانی لە سەر ڕێگەی باڵین قەلیاسان بۆ لاوە لە ناو بینای کۆلێجی هونەرا کرێ و هۆڵی عەلی جۆڵا هاتن بۆ هەر هەمووانە هەموو کەسێک ئەتوانێ بێتە ئەوێ و هەموو کەسێ توانێ بەشدار بێ و قسەی هەبێت. دەستان خۆش بێت زۆر زۆر خۆشحاڵ بووم هیوادارم کە هەموو ئەو گرفتانەی کە باستان کرد قسەی جدی لەسەر بکرێت و بەڕاستی چارەسەر بکرێت. زۆر بەخێر بێن. ئایزان.